إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. إيمان داراني خۆشەویست، بەردەوامی لەسەر باسی چەند چەمکێک لە ژیاننامەی ڕەسوڵ الله صلی الله عليه وسلم و سوودوەرگرتن لێی. ئەمڕۆ لە وتاری 27ەمین لەو بابەتە. خۆشەویستەکانم، پاش ئەو هەموو هەوڵانەی کە قوڕەیشیەکان، موشریکەکانی قوڕەیش، کافرەکانی قوڕەیش دایان بۆ ئەوەی کە وەزعی مەدینە تێک بدەن لە ناوخۆوە لە دەرەوە، هەوڵێکی زۆریاندا کە نەیەڵن ئەم دەوڵەتەی پێغەمبەر صلی الله عليه وسلم گەشە بکە، لەلایەنی اقتصادیەوە محارەبەیان کرد، لەلایەنی کۆمەڵایەتیەوە محارەبەیان کرد، لە لایەنی سیاسیەوە دژایەتی و محارەبەیان کرد. سوودی نەبوو. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بۆ هەر حاڵەتێک حساباتی خۆی کردبوو، توانی بە جوانترین شێوە لەو هەموو هەوڵانە ئەم دەوڵەتە تازە پێگەیشتووە ڕزگاری ببێ. دوای ئەمانە هەمووی، هەموو قووەتە، هەموو هێزە گەورەکان لە دنیاە، لە کۆن و تازەیە، محاولەکەن ئەمجا ئاخر وەرەقە بەکاری دێنن، وەرەقەی عەسکەریە. دەستیان کرد بە هەڕەشەکردنی عەسکەری، یعنی لەلایەنی عەسکەریەوە مەدینە بترسێنن و ژێرچەپۆکەیکەن بۆ ئەوەی ئەم دەوڵەتە هەر لە سەرەتاوە بێهێز بێ و نەتوانێ خۆی بگرێت. دەستیان کرد بە غارات. بۆ نمونە یەکەم غارە کە ئەنجامیاندا بۆ سەر مەدینە، بۆ ئەوەی هەندێ مەڕووماڵاتی خەڵک ببن، بۆ ئەوەی ئەگەر بتوانن دەستیان بگا بە هەندێک کەس بیکوژن. غارەی یەکەم کە کردیان لە شەوا بوو بە سەرکردایەتی کورزی بنی جابری فەهەری، غارەیان کردە سەر مەدینە، توانیان هەندێک مەڕووماڵاتیان دەستکەوێ بیبن. کاتێک کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم و ئەسحابە ئاگادارە بوونەوە لەم مەوزوعە، شوێنی ئەم کابرایە کەوتن، بەڵام ئەو کابرایە گورج خۆی ڕزگار کرد و توانیان ئەو مەڕووماڵاتە ببن. طبعا ئەمە تەهدیدی یەکەم و هەڕەشەی یەکەم بوو بۆ موسڵمانان. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم زانی ئەمە کۆتا نابێ، زانی ئەمە ئینزارێکە بۆ ئەوەی کە تەهدیدی عەسکەری و هەڕەشەی عەسکەری لەسەر مەدینە ئیتر دروست ئەبێ. بەڵام یەک کێشە هەیە لێرە خۆشەویستەکان. تا ئەم لەحزە کە ساڵی یەکەمی کۆچیە، یعنی پاش 14 ساڵ لە پێغەمبەرایەتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، کە تەمەنی پێغەمبەر صلی الله عليه وسلم ئەو کاتە 54 ساڵە، تا ئەم کاتە خوای تەعالی مەجالی جەنگی بە موسڵمانان نەداوە. تا ئەو کاتە هەر فەرموویەتی خوای تەعالی وأعرض عن المشركين، پشتیان تێ هەڵکە، كفوا أيديكم وأقيموا الصلاة، دەستان بگرن، یعنی جەنگ مەکەن و خەریکی نوێشکردن بن. تا ئەم لەحزەیە. بەڵام لە ئێسەوە دووە تۆ دەوڵەتت دروست کردووە، دەوڵەت بەبێ دیفاع نابێ. هیچ دەوڵەتێ نییە لە دنیاە پێویستی بە بەرگری نەبێ، چونکە دوژمنان نایەڵن ئیسراحەتکەی. خۆشەویستەکانم، ئێستا مفهومێک لە ناو خەڵکا بڵاوە بۆتەوە، ئەگەر تۆ دیفاع بکەی لە خۆت، ئەگەر دیفاع بکەی لە وڵاتەکەت، تۆ ئیرهابی. ئەگەر قووەت پیا بکەی، محاولە بکەی قووەتی باش پیا بکەی،
تۆ ئیرهابی تۆ تیرۆریستی کە ئەمە مەفهومێکی زۆر هەڵەیە دوژمنان دەیەها بەڵکو سەدەها بەڵکو هەزارەها کیلۆمتر ئەبڕن تێن وڵاتی تۆ داگیرەکەن تێن خاک و نیشتمانی تۆ داگیر ئەکەن تێن تەهدیدی عەسکەری پایتەخت و وڵاتەکەت ئەکەن تێن ئەیانەوێ خێر و بێری وڵاتەکەت بوون تێن وڵاتانی ئیسلام داگیر ئەکەن پارچە پارچێ ئەکەن دوژمنایەتی تیا دروست ئەکەن یعنی بۆچی بۆ ئەوان حەڵاڵە بۆچی بۆ ئەمریکا بۆچی بۆ رووسیا بۆچی بۆ وڵاتە زلهێزەکانی دنیا شەو و ڕۆژ ئەوان محاولە ئەکەن چەکی تازە و پێشکەوتوو بەدی بێنن هەوڵ ئەدەن نەوەوی نایت قومبەلەی نەوەوی دروستکەن قومبەلەی نایترۆجینی دروستکەن شەڕی بایۆلۆجی ئەکەن شەڕی تەکنۆلۆجیا ئەکەن بەڵام بۆ من و تۆ ئەبێ دانشین چاوەڕوان بین بزانم ئەوان کەی دێن دیفاعمان لێکەن ئەگەر خەڵک تەعدای لێکردین ئەبێ هیچ نەکەین یعنی شتێکی زۆر سەیرە مەفهومێکی زۆر سەیرە مع العلم ئاینی پیرۆزی ئیسلام چەند سەد ئاەت لە قورئانە هەیە باسی جیهاد دەکا باسی ئەوە ئەکا کە موسڵمان پێویستە ئستعداد و ئامادەباشی هەبێ بۆ هەر حاڵەتێکی نەخوازراو وە سەرەتای ئاەتەکانی جیهاد و باسی جیهاد لەم کاتەوە دەستی پێ کرد تا ئەم کاتە خوای تەعالا ئیجازەی بە موسڵمانان نەدابوو بە پێغەمبەر و موسڵمانن کەوا دیفاع بکەن کەوا بەرگری بکەن بە چەک بەڵام لەم کاتەوە خوای تەعالا ئاەتی دابەزاند و فەرمووی أذن للذين يقاتلون بأنهم ظلموا وإن الله على نصرهم لقدير سورة حج آية 39 أما يكم آية كدا أبزيه كباس لچی ئەکات باس لەوە ئەکا کە خوا ئیزنی داوە بە موسڵمانان کە زوڵمیان لێکرا حەقی خۆیان بسێننەوە تا ئەم کاتەش یعنی هێشتا ئەگەر تەماشای ئاەتەکە بکەیت باس ئەوە ناکا کە جیهاد فەرزە بەڵکو ئەڵێت حەقی خۆت بکەرەوە مەیرە دوژمن تەعداد لێ بکە بیری لێ بکەرەوە ئەگەر زانیت باش وایە چەک بەکاربێنی بەکاری بێنە بەڵام فەرز نییە تا ئەم کاتەش بەڵام ئەمە هەنگاوی یەکەمە قۆناغی یەکەمە لە قۆناغەکانی بەکارهێنانی چەک بۆ دیفاع لە خۆت و لە دینەکەت لە عەقیدەکەت ئاینی ئیسلام ئاینی دەوڵەتە خۆشەویستەکانم ئەو مەفهوم و بۆچوونە کە هەندێک کەس ڕەواجەکە کە ئاینی ئیسلام حەقی بە سیاسەت و نییە و سیاسەت حەقی بە ئیسلام و نییە ئەو مەفهومە مەفهومیەکە لە مێشکی هەندێک کەسا دروست ئەکرێ تا موسڵمانان دەستبەرداری دینەکەیان بن و دڵنیاتان ئەکەم کورد و غەیرە کوردیش لە هەموو موسڵمانان لە جیهانە والله ئێمە قەومێکین خوای تەعالا بە دینەوە بە ئیسلامەوە عەزیز و سەربەرزی کردین وەکو ئیمامی عومەرە فەرمێ دەست لەم دینە بەردەین زەلیل ئەبینەوە جارێکی تر ئەبین بە ژێر چەپۆکە ئەبین بە قەشمەری دنیا قەشمەری ئەو وڵاتانەی کە قەشمەریمان پێکەن ئێمە بە ئیسلامەوە عیزەت دارین تۆ دەست بگرە بە ئیسلامەکەتەوە ئەگەر یەک شارێکی وەکو مەدینەتیش هەبێ هەموو دنیا لێتە ترسێ و ئەتوانی لە ئەخیرە فارس کە رووسیای ئێستەیە با بڵێن واتە سەورکە و ڕۆمیش کە ئەمریکای ئێستەیە و بەریتانیا و فەڕەنسای ئێستەیە بیان هێنیتە چۆکە بەڵام بە عەقیدە بەڵام بە دیندارێتی ئەمە فەرقی هەیە لەگەڵ ئەوەی کەوا تۆ دەست لە دین بەردەی ئاخر من پێشمەرگەیەکم ئاساییشێکم پۆلیسێکم یان هەر ئەوانەی کە بەرگری لە وڵاتەکەن لە ئەمنی ئەم وڵاتە لە سنوورەکانی ئەم وڵاتە ئەگەر بە بیر و باوەڕەوە تۆ تێیگەێنی پێی بڵێ کاکە ئەگەر دیفاع لەم خاک و نیشتمانە بکەی بە پێی فەرمایشتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەگەر زوڵمت لێ بکرێ و تۆ دیفاع لە ماڵەکەی خۆت بکەی شەهیدی ئەگەر ئاەت و حەدیثانەی کە ئێستا ئەیخوێنینەوە باسی شەهیدی و باسی دیفاع لە پێناوی خوا و بەرزکردنەوەی ئاڵای ئیسلام و ئەمن و ئاسایشکردن بۆ وڵات و بۆ نیشتمان و بۆ خەڵکەکەت ئەگەر تۆ ئەمانە بکەی بەردەوام لە عیبادەتای بەردەوام لە کۆششای و بیشمری لەو ڕێگایە بە شەهیدی ئەمری و بشکوژدەی بەرزترین پلەت هەیە تۆ ئەگەر ئاوا لە دین تێبگەی طبعا ئەگەر وا لە پێشمەرگایەتی تێبگەی لە چەکداری تێبگەی زۆر فەرقی هەیە زۆر فەرقی ئەو کاتە سێنی خۆت ئەخەیتە بەردەمی گولە و نایەلی
نایەلی هیچ کەسێ تعدا لە خاک و نیشتمان و لە ملەتەکەت بکە بەڵام ئەگەر تو بڵی کاکە ئەوە 500,000 پێدەم بڕۆ دیفاع بکە 500 وە پارێنی کابرا هەر کاتێ پارەکە نەما کابرا پشتەڵەکە هەر کاتێ زانی ڕوحی لە خەتەریاتە ڕوح لە پارە خۆشەویستە ڕاکاوتەوە ئەوانە یانوێ ئێمە پێشمەرگەی ئاوا دروستکەین ئەیانوێ ئێمە ئاسایشی ئاوامان بێ بەس بۆ پارە بیکا بەس بۆ دنیا بیکا بۆ ئەم فکرەیە هەنیە کەسیش لەناو خۆمانە ڕەواجی پێ ئەدا چونکە متەئەثیرە کاریگەری ئەوانی لەسەرە بەڵام ئێمەی مسلمان دینەکەمان ئاوا ئاڵێ ئێمە حەقمان نییە خەڵک چۆن لە دین تێگەشتووە ئێمە دین خۆی چۆنە ئاوامان ئەوێ جا لەبەرەوە خۆشەویستەکان ئەم مەسئلە مەسئلەیەکی زۆر زۆر گرنگە دەستی پێ کرد یعنی کە خوای تعالی داوای لە پێغەمبەری خوا کرد صلی الله علیه و سلم مسلمانان کرد کە ئیتر ئەتوانن چەک بەکار بێنن بۆیە لەو ڕۆژەوە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم مەصنع و کارگەی چەکی دروست کرد لە مەدینە و چەکداری دەستی پێ کرد و پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئیتر قواتی دروست کرد هێزی دروست کرد بۆ دیفاعکردن لەم دەوڵەتە بچووکە کە لە هەموو لاوە خەڵک تەماحی کردووە و بە جوانترین شێوە کارەکان ئەنجام ئەدرا و باشترین سەحابە کە لەو بوارە توانای هەیە بەکار هێنرا بۆ ئەوە طبعا ئەمە خۆی بۆ خۆی ئەمەش تەدەڕوجە کە یەکەم جا خوا ئەفەرمێ بۆتان هەیە فەرزی نەکرد لەسەر مسلمانان ئەوکو چۆن هەموو فەرزەکان هەنگاو بە هەنگاوە هەموو حرامەکان هەنگاو بە هەنگاو حرامەکرێ جیهادیش ئاوایە چونکە جیهاد ئینسان بە طەبیعەت حەزی لێ ناکات چەکداری بە طەبیعەت خۆش نییە براینە خوای تعالی لە قورئان ئەفەرمێ كتب عليكم القتال وهو كره لكم ئێوە جیهادتان لەسەر فەرز کرا کوشتارتان لەسەر فەرز کرا کە لە کاتێکە حەزی لێ ناکەن هیچ کەسی نییە حەز بکە چەک هەڵگرێ و خەریکی جەنگکردن بێ قورسە لە ڕاستیە بەس خۆ ناشبێ نەکرێ چونکە وڵاتت خاکت نیشتمانت داگیر ئەکرێ عەقیدەکەت ئەخرێتە ژێر پێ زوڵمت لێ ئەکرێ تعداد لێ ئەکرێ کاکە ناکرێ ئەگەر نەبێ هەر ملەتێک ئەگەر دیفاع لە خۆی نەکا دیفاع لە عەقیدە و بیر و باوەڕی نەکا بەڕاستی ئەتاوێتەوە لە شوێنی خۆیان بۆیە خۆشەویستەکانم هەنگاو بە هەنگاو دەستی پێکرد هەنگاوەکانی چەکداری دەستی پێکرد لە ئیسلامە قواتێک هێزێک دروست بکرێت بۆ بەرگریکردن لە دەوڵەتی مەدینە جا ئەمە زۆر زۆر مهمە زۆر مهمە ئێمە بیزانین پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لەگەڵ ئەصحابەکانە مشاوەرەی کرد چی بکەین بۆ ئەوەی بتوانین ئێمە دیفاع بکەین لە خۆمان چی بکەین ئایا ئێمە ئێستا هێزێکمان دروست کرد قواتێکمان دروست کرد ئایا ئەتوانین بڕۆینە سەر مشریکەکان لە مەککە و حەقی و مافی خۆمانیان لێ بسێنینەوە کە ئەوان دەربەدەریان کردین مسلمانانیان شەهید کرد تعدایان لێمان کرد وازیشمان لێ نایەن ئەوە تا لە خاک و نیشتمانی خۆمانین دوورمان گرتو ئەوان وازمان لێ نایەن دێنە سەرمان ئایا ئێمە چی بکەین ئایا ئێمە ئەم هێزە بچووکە کە تازە دروستمان کردووە ئەتوانین بڕۆینە سەر ئەوان کە هێشتان فەرزیش نییە لەوانەیە بکەوینە ڕێ دەکەس نەکەوێت لەگەڵمانە ئایا ئێمە ئەتوانین بڕۆینە سەر ئەوان وەکو ئەوان چۆن دێنە سەر ئێمە نە طەبیعەت نابێت ئێشتان کاتی ئەوە نەهاتووە ئەی چی بکەین بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئەصحابەکان گەشتنە ئەو نەتیجەیە کە پێویستە ڕێگایەکی تر بگیرێتە بەر ئەوان چۆن محاربەی ئێمە ئەکەن لەلایەنی اقتصادیەوە ئێمە شەبێ محاربەی ئەوان بکەین لەلایەنی تجاری و اقتصادیەوە ئەوان قافڵەکانیان لە نزیکی مەدینەوە تێپەڕ ئەبێ بۆ شام بۆ تجارەت ئێمە ئەو قافڵانە طبعا خەڵکێکی کەم حیمایەکە و ئەمجا حەقی خۆمانە چونکە ئەوان ماڵی ئێمەیان داگیر کردووە ئێمەش پێویستە دیفاع لە خۆمان بکەین و هەوڵ بدەین ئەو قافڵانە نەیلین بڕوا و ئەگەر دەستیشمان پێی گەیشت بهێنین و حەقی شەرعی خۆمانە و خۆی بۆ خۆی ئەمە ترس و لەرزێکە خاتە دڵ کافرەکانی مەککەوە و هەندێک کشتی تریش بۆیە ئەم بڕیارە دراکەوە نەیە لە یەک قافڵەی قوڕیش تێپەڕ ببێ ئیلا مسلمانان بکەنە سەری و ئەمە پشتی ئەوانی شکان بەڕاستی و پشتی ئەوانی شکان و کاریگەریەکی زۆری هەبوو لە سەر ئەوەی کەەوە معادلەکە عکس کاتەوە ئەوان ویستیان مسلمانان بتۆقێنن بترسێنن تێکیان دەن بەڵام ئێستا مسلمانان بوون بە خاوەنی چەک و بوون بە خاوەنی دیفاعی خۆیان و ئەمجا ئەتوانن بکوتنە سەری ئەوان ئەمانە زۆر مهمە ئەم خاڵانە خۆشەویستەکانم بەڵام ئێمە دائیمەن وەکو باسم کرد لەوانەیە ئیسا خەڵکانێک دروست بن بەڵێ کاکە مسلمان چۆن ئەوێ بکوتێتە سەر قافڵەیەک تجاری کاکە ئەمە شەڕە ئەوان دێن لە ناو ماڵەکەی خۆتان ماڵەکەت ئەبەن ئەوان دەربەدەریان کرد مسلمانانیان کوشت ئەوان ماڵەکانی مسلمانانیان لە مەککە داگیر کردووە و
بگرە ئەیشی فرۆشن هەرچی هەیە ئەوان بۆ دژایەتیکردنی ئیسلام بەکاری دێن ئەی قابل تۆ دانشیت بزان ئەوان کەی دێن سەرتە بڕن یعنی ئەمە فکرەیەکی عەجیبە مامۆستای قسەی زۆر جوانی هەیە ئەڵێ زۆر سەیرە ئەو دێت تۆ سەر ئەبڕێ ئەو دێت تۆ سەر ئەبڕێ چەقۆ ئەخاتە ملت کاتێک کە خوێنەکەت فیشکەی تێ ئەدا لە کەلوپەلەکەی ئێژی ئای کەلپەلەکەمی پیس کرد ئەمە چی تیرۆریستێکە یانمی پیس کرد مع العلم ئەو هاتۆ تۆ سەر ئەبڕێ ماڵۆ مناڵت داگیرەکە زۆر سەیرە کافر ئاوایە خۆشەویستەکانم ئیعلامی کافر وا ئەکا تۆ ئەگەر بە حەقێکی شەرعی خۆتیش هەڵسی کە هەرچی یاسای دنیا هەیە ئەو حەقە شەرعی بە تۆ داوە ئەو تۆ بە زاڵم ئەزانێ بەڵام ئێمە گوێ ناگرین خەڵک چی ئەڵێ و خەڵکی ناڵێ من و تۆی مسلمان ئەبێ شوێنی پێغەمبەرەکانمان بکەوین شوێنی پێغەمبەرەکەمان نەکەوین پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ دووشتم تیا بەجێ هێڵاون تەرەکت فیکم شەیئین ما ئین تەمەسەکتم بهما ئەگەر دەستی بە جوانی پێوە بگرن لن تضلوا بعدی ئەبەدا دووشتم تیا بەجێ هێڵاون ئەگەر دەستی پێوە بگرن بە جوانی قەت گومڕا نابن چییە ئەی ڕەسوول الله ئەی خۆشەویستی خوا چییە ئەی پێغەمبەری خوا قورئانەکەی خوا سنەتەکانی پێغەمبەری خوا صلى الله عليه وسلم تۆ دەست بە قورئان و بە سنەتی پێغەمبەری خوا بگرە قەت گومڕا نابیت ئێمە منهەجی ترمان نییە ئێمە حەقمان نییە ئەمریکا چۆن بیرەکاتەوە حەقمان نییە دنیا چۆن بیرەکاتەوە من و تۆ بیرکردنەوەی خۆمانمان هەیە منهەجی خۆمانمان هەیە کە منهەجی خوایە ئەوان پیشتیان لە پێغەمبەرەکانی خۆیان کردووە ئەڵێن ئێمە مەسیحین بەڵام دوورترین کەسن لە دینی مەسیحەوە عەلەیه السەلام کابرا ئەڵێ من جوولەکەم شوێنی موسا کەوتم دوورترین کەسە لە منهەجی موساوە عەلەیه السەلام بۆیە من و تۆ بەرنامەی ژیانی خۆمانمان هەیە ئێمە قورئان و سنەت منهەجی ژیانمانە قسەی کەس تەئسیرمان تێناکات ئەمجا ئەو جەنگەوارانەی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پەروەردەیەکا بۆ جەنگ جیاوازە لەگەڵ ئەو شێوازە کە ئێستا لای خۆمانە هەیە لە وڵاتانی ئیسلام هەیە خوای تەعالا خۆشەویستەکانم گوێ بگرن ئایەتی یەکەم کە دابەزی لەسەر ئەو مەوزوعە پەروەردەی ئەو جەنگاوەرە ئەکات چۆن بۆچی ئەجەنگێ خوای تەعالا فەرمێ لە سوورەتی تەوبە ئایەتی 111 إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة تو مال منالت أبخشي مال نفسد أبخشي لبيناوي خواب بو بهاشت لو أنا الراتب يكتش هبي قيتشك الراتب إنسان ببي الراتب ومتناجي بس ما بستسرك يكت كاتي تو الروي أجنجي أبي لبينا خواب يقاتلون في سبيل الله لبر خاطري خوا أجنجن فيقتلون أجر خلق يان كجن ويقتلون أجر كجرانيش يعني خلق كجن طبعا تو الريب ويد دفاع كيل بينا كابرا أجر مسلمانيش بهاد هاد زرر تو بدا ولا مالكة ولا دينكة ولا أمانة تو أبي بيكجي ونابي دانشيد بزانم أو بيت سرد ببري أبي دفاع بكي فيقتلون أي شي كجي ويقتلون لو أنا بش كجري بلام خوا وعدي داوى وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن خوا وعدي داوى لتوراة لإنجيل لقرآن حمكتب أسمانيا كان خوا وعدي داوى هركس يلا بيناوي خوا بجنجي بأن لهم الجنة كبهش شوني أوا أما برنامج أما وات في أكاكتو إتر جنادي تهيج شيء كتر لبل خاطري خوا جنجي وفي غمر خوا صلى الله عليه وسلم بأصحاب كان يفرموا بوزاتي نفسي مني بدسة بوزاتي نفسي محمدي بدسة حز أكم برم لبيناو خوا بجنجم تا أكجريم باشان حز أكم أجر خواي جورا زيندوم كاتو جاري كتر حم برم بجنجم تا أكجريم باشان خواي جورا زيندوم كاتو جاري كتر برم بجنجم تا أكجريم لبيناو خواي سيد كان خوش يسكن يعني أو كاتو واي بي دي بيغمر صلى الله عليه وسلم آواتي أويلا بيناو خواي أكجريم أو اندب لك جوري أمن ده جوري لا يخاي پروردگار بيغمر تمناك منو توي مسلمان تمناي أكي بويا أما فرقي هي من أعوا پرورده بكريم لسر أم عقيدة باكا لسر أم بيرو باور باكا أو كاتا جنگي منو تفنگا كيشاني من جاوازة لقرشتكان جا بمشي وازة ايتر إسلام ودولتي إسلام لمدينة قوتي بو بيابو هيزي بو بيابو بلام أم هيزة تا أم دقيا هيزي كي
مخيرة يعني سرپشکە کێ ئەڕوا بۆ جیهاد یان ناڕوا کەیفی خۆیەتی تا ئەو کاتێک کە ئێمە باسیەکەین دوای ئەوەتر لە هەفتەکانی داهاتوو هەنگاوەکانی تر دەستی پێکا باسیەکەین ئینشاء الله تعالى.